کیژی لادێ بەخت یاوەری بوو هاوسەرگیری لەگەڵ کوڕە پێشمەرگەیەکدا بکردایە، چونکە ئیتر دەبووە شاژنی لادێ. بەڵام لە پشت ئەم بەختەوە کۆمەڵێک ئازار و مەینەتی هەبوو. هاوسەری پێشمەرگە دەبوو ماڵی بە کۆڵیەوە بوایە و هەر ڕۆژەی لە لادێیەکی ئەم کوردستانە بوایە. پێشمەرگە ناوێکی هێندە بەرز و پیرۆزە، هەمووان بە حەسرەتەوە بووین وێنەیەکیان لەگەڵدا بگرین و یاخود هەر لە دوورەوە بیانبینین. بۆ ئەم بەرنامە میوانداری تەوارێکی بەرزی سەر تاوەری نیشتیمانمان کردووە. شەمیلە خان هاوسەر و هاوسەفەری فەرماندە و پێشمەرگەی پارتیزانی سەید جەوهەرەکەی کەرکوکە. بینەرانی بەڕێز و خۆشەویست، من عەبدوڵا سەنگاوی بەرنامەیەکی نوێی هەڵۆکانتان پێشکەش دەکەم. لەگەڵ میوانەکەم بوخچەی ئازار و مەینەتیەکانی ژنە پێشمەرگەیەک دەکەینەوە و پێکەوە ڕاڤەی حەسرەت و مەینەتیەکانی دەکەین لە سەردەمی شاخدا. شەمیلە خان بەخێر بێیت بۆ بەرنامەی هەڵۆکان. دەستان خۆش بێ. بەرنامەی هەڵۆکان و یاخود تاوەری تەواری هەڵۆکان دیدار و چاوپێکەوتن هەندێک جار لەگەڵ ئەو ژنە پێشمەرگانە ئەکات کەوا لە ڕۆژگاری سەختی خەبات هاوسەنگەر و هاوسەفەری هاوسەرەکانیان بوونە. ئێوەش ئازار و مەینەتەکانتان کەمتر نەبووە لە ژیانی ئەو پێشمەرگانەی کە لە شاخ بوونە. پێم خۆشە سەرەتا خۆت بناسێنی. من شەمیلە حەبیب محەمەد خێزانی شەهید سەید جەوەرم، خەڵکی ناحیەی قادرکەرەمم. لە ساڵی 1967 لەدایک بوومە. لەگەڵ شەهید سەید جەوەرە ژیانمان پێکهێناوە. ساڵی چەند ژیانی هاوسەرگیریتان پێکهێنا لەگەڵ؟ ساڵی 83 بوو. 83؟ بەلی. لە کوێ بوو کە ژیانی هاوسەرگیریتان پێکهێنا؟ لە کوێ بوو؟ لە چی دێیەک بوون؟ یەکەم جار مفۆزاتی بەینی حکومەتی بەعس و یەکێتی بوو، یعنی پێشمەرگە بوو. 84. 84 بوو. هاتنەوە مفۆزات، هاتنە ماڵ مامم، یعنی من و سەید جەوەر 4 ساڵ بوو ئەو بووە پێشمەرگە، یەکمان نەبینی. لە دوای 4 ساڵەکە مفۆزات بوو، گەڕاوە لەگەڵ کۆمەڵی پێشمەرگە هاتنە ماڵ مامم، مفۆزات لەگەڵ ئیتر پێشمەرگە ترسی نەبوو، هاتووی شارەکانی ئەگرت، هاتنە قادرکەرەم. ئیتر ئێمە چوین لەوێ خزمەتیان کەین و چێشت و نانمان بۆیان دروست کرد. وەڵا ئیتر هەر ئەو ڕۆژە سەید و جەماعەت وتیان وەڵا ئەڕۆین داوای تووەکەین لە مامم، یعنی ئێمە ئامۆزایەکین لەگەڵ شەهید سەید جەوەرە. وتی ئەڕۆین داوای تووەکەین. منیش وتم باوکم دامی ناوە بۆ مامم ئەمداتە ژن. هەتا ئاوا پرسیاری لە من کرد، منیش ئاوا جوابم داوە، وتی یەقتان لەوە نەبیە. وەڵا ئیتر ڕۆیشتە ماڵ مامم باوکم، من نەچووم لەگەڵیانە لە ماڵ مامم خەریک قاپوشۆری و ئیش بووین. چووە ماڵ باوکم، ئیتر باوکم لەوێ قەناعەتی کرد، قەناعەتیان باوکم کرد. ئیتر هەر ئەو ڕۆژە من میانمارە بڕی لەوێ. یعنی یعنی داواکردن و داواکردن و مارەبڕین هەر 2 سەعات 3 سەعات بوو. بەڵێ. بەڵێ. ژیانی ژنی شاخ، ژیانی هاوسەری پێشمەرگەیەک لە شاخ، ئێوە ژیانتان چۆن بوو وەکوو ژنە پێشمەرگەیەک؟ وەڵڵا ژیانمان خۆش نەبوو، بەڵام ئێمە پێشمەرگە یعنی کچ زۆر حەزی کرد ئەو کاتە ئەو سەردەمە شوو بکاتە پێشمەرگە. من ڕاستیەکەی هیچ بەلامەوە گرنگ نەبوو، شتیانەکە لادێ بێ شار بێ ماڵم بۆ بکەن ماڵم بۆ نەکەن، هیچ تەنها یەک میلوانکێکیان بۆم کرد، وەکو چۆن بڵێ ئەمە ڕەمزێک بۆی بڵێن ئەمە هاوسەرگیری کردە. ئیتر ئێمە یەکەم جار من شوم کرد چوینە دێی چەمسورخاو. یانی هەر کچێک ئەگەر پێشمەرگەیەک داوای بکردایە ئەو کچە ئەبوو بە شاژن و ئیتر بەخت یاوەری بوو. ئەرە وەڵا لەو سەردەمە هەموو کچێک حەزی کرد شوو بکاتە پێشمەرگە. وا بوو خوا تەنانەت لادیەکانیش حەزیان ئەکرد نەک شارەکان. بەڵێ بەڵێ. ئیتر من ئیتر منیان گواستەوە بۆ چەمسورخاو دوای 4 مانگ. لە دێی چەمسورخاو مفۆزات هەڵوەشایەوە. مفۆزات هەڵوەشایەوە چوینە قڵامکایل. شەو لە قڵامکایل ماینەوە بە تەرەکتەر و مەکینەیە چوینە دێی گەرمک. بەڵێ بەڵێ هەر ئەو فترە یعنی یەک مانگ لە چەمسورخاو ماینەوە دوای هاوسەرگیری. چوینە قڵامکایل، شەو لە قڵامکایل ماینەوە هەر شتەکانمان دانەگرت. دوایی بارمان کرد چوینە گەڕەچیە. چوینە دێیەک بوو دیەکە دیەکەی خالید ڕەباتیان پێ ئەوت. گەڕەچای بناری سەنگاو. بەلێ گەڕەچای بناری سەنگاو بەلێ. چوینە ئەوێ کۆمەڵی خانوو بوو خانووەکان چۆڵ کرابوو ساحێبیان نازانم لە کوێ بوون وەلحاسڵ ئێمە هینمان کرد سواقمان دا. سواقمان دا و قڕکاریە باشمان تیا کرد و کون و کەلەبەری دوو پشکێ زۆری بوو گشتمان پڕ کردەوە بۆی دەرنەچن لێیەوە. دوایی چوین لەوێ ماینەوە لەوێ ماینەوە تقریبا نۆ مانگ لەوێ ماینەوە. دوای ئەوە سەید هینی لە جەولەی لە گەرمیان بوو ینی درەنگ درەنگ هاتەوە هەر ئەچوو لە گەرمیان جەولەکەی لەوێ تەواوە کرد و چالاکیانە کرد ڕۆژێکیانەوەتی وەڵا با ماڵ بووینەوە بڕۆین بۆ کۆشک بۆ بناری گل وەڵا هەڵسین لەگەڵ ماڵ کاکەریمە ماڵ شێخ کەریم ئەوانیش بەێ ئەوانیش هاتن هەردوو لامان بارمان کرد چوینە کۆشک چوینە سێ کۆشک بوو کۆشکی ناوڕاز ئێمە یعنی هەر سێ کۆشکەکە یەک کۆشکیان پێوت بەس سێ بەش بوو. ئەی لەم ماوەکەمە ئەم هەموو باربارەتان زۆر زۆر هەر ماڵتان بە کۆڵتان هەر بە کۆڵمانەوە بوو ماڵمان لەوێ ماینەوە لە کۆشک تقریبا فتەیە لەوێ ماینەوە سید نەقل بووە سنووری داوێ. لەوێ حەملە و جەولەکانی لەوێ دەست پێکرد. زۆر جاریش حەملەی سەرکردایەتی لە دوو مانگ، لە مانگ و نیو، لە سێ مانگ کەمتر نەبووە. ئەچووە ئەو حەملەی سەرکردایەتی درەنگ ئەگەڕاوە. وەڵا هەڵساین ماڵمان هەم دووبارە لەوێش بار کرد. هەر خۆمان ماڵ شێخ کەریم نەهاتن. ئێمە چوینە گەرمک لە دێیەک ماڵێک خانوویەکیان هەبوو خانووەکە ئەویش هەر ڕووخابوو. لەگەڵ ماڵ شەهید عەلی بکێسیا بە یەکەوە بووین. گەرمک هەر لە گەرمیانە وا نییە؟ ئەویش لە گەرمیانە داوێیە. بەڵێ بەڵێ. بەڵێ دێیەکە لە ناو داوێیە. بەڵێ. لەگەڵ ماڵ شەهید عەلی بکێسیا خانوویەک بوو ئەویش هەر عەینەن دووسواقەمان کرد و سواقمان دا و پینەوپەڕۆی باشمان کرد تیایە ماینەوە لەو خانووە. لەو خانووە ماینەوە هەتا ئەو کاتەی خەبەریان هێنا وتیان ئەوە هینا سەید ڕۆی بۆ حەملەی سەرکردایەتی منیش مناڵم بۆ نەئاما سێ مناڵم هەر لەو دێ گەرمکە لە قەبرایە ئیسا. یعنی مناڵەکانم گەورەیش ئەبوون ئەنی ئەبووە سێ مانگ ئەبووە چوار مانگ لە دایک ئەبوو مناڵەکان تر بە حکمی ئەوە نەمەوێرا بڕۆم هاچۆی دکتۆرشت بکەم مناڵەکانم ئەمردن ئیستا سێ قەبریان لە دێ گەرمکە مناڵەکان باشە لە کوێ بوو سەی جەوهەر بریندار بوو ئەوە لە کۆش بوو چیرۆکەم بۆ ئەوە لە کۆش بوو ئەوە لە زنانە شەڕ بوو لە زنانە شەڕ بوو حکوومەتی بەعس هوجمی بەرفراوانی کرد بۆ دێی زنانە دواتر سەیدیش بریندار بوو لە ماڵە سید بریندار بوو دوو کوڕی لەگەڵا بوو ئیسە ناوەکانی بەداخۆ نازام ناوەکان یەکیان ئیحسانی ناو بوو لەبیرمە ئەگەر مابی ئەنفال نەبی یا شەید نەبێت لەگەڵیا بوون وتی شەید حەمید هات وتی ئێمە ڕۆین بۆ زنانە و حکوومەت قوتێ زۆری حاضر کردە هوجمەکە شەید حەمید کێیە؟ شەید حەمید برای شەید سەید جەوەرە بڵێین بەڵێ. وتی ئەڕۆین بۆیە لەگەڵ کۆمەڵی پێشمەرگە هاتن تیان ئەڕۆین. وتی مەڕۆن کاکە کاکە مەڕۆن یەوە من بریندارم لە عەرزا کەوتمە و نابیە گشتان بڕۆن و وتی وەڵا ئەڕۆین خۆ نابێ لە زنانە شەڕ بێ ئێمە لێرە دانشین زنانە و داوێ و کۆشک بەرزایە بینێتی. یەعنی شەید حەمید سەید جەوهەر بریندار بوو براکەی بە برینداری جێڵا چوو بۆ بریندار بوو چوار پێنج ڕۆژ بوو بریندار بوو وەلحاسڵ ئەوان ڕۆیشتن ڕۆشتن زۆری پێ نەچوو ئێوارەکەی سید هەر ئەهاتووە ڕووی بە داشەقێک وەر ئەهاتوو ڕووی لەناو حەوشە هەر هەواڵی بپرسیە هەواڵ ئەو شەڕ بپرسیە دەنگ تەیارە هات تەیارە هاتە سەر نزیک گەرمکە بوو کۆشگە بووەوە ئەگەڕایە دوا بۆ سەر شەڕەکە ئیتر زۆر ئێمەی بێتاقەت کرد ئەو شەڕە هەر چاوەڕوان ئەوە ئەوەیە پێشمەرگە سەرکەوتوو بێ هەر هاتووە ڕۆی هەواڵێک بزانێ وەڵام ڕۆژ هین چوینە ماڵ باوک شەید میران مام فەرج خوا عەفویان کا هەردووکیان شەیدن چوینە ماڵ باوک شەید میران باوک شەید میران دون تیۆڵایی 34 پێشمەرگە شەیدە تومەز ئەوان ئەزانن شەید حەمید شەید بووە بەس بە ئێمەیان نەوت ڕاستەکان بە ئێمە نەوت دواتر سەیمان کرد شەڕەکە تەواو بوو ماتۆڕێ هاتی کاک جەوەر ئەبێ ئیمشەو ئێوە بڕۆنە قلام دی قلام کایل وتمان بۆ بڕۆین وتی وەڵای تەرمەکەی شەهید حەمید لە قەوتویلی وت یان هەڕێنەی وت وابزانم هەڕێنە بوو وتی ئەو تەرمانە سێ شەیدن لەوێ ئەیان شۆن و کفن دفنیان ئەکەن ئەیهێننەوە بۆ قرامکایل ئیتر ئێمە زۆر وەزعێ ناخۆش بوو ئەو هەم بریندار بوو ئێمەش بەو خەفەت و ترسە ترسەوە هەڵساین بەو شەوە بەو شەوە زۆر تر دوعای خۆیە کرد یان نەیتوانی ڕێکا ئەویت من ئیستا ئاوام لێهاتە ناتوانم ڕێکەم قاچی بوو برین ئێسقان چی کرد بوو بریندارێک بەلێ هەڵساین چوینە بەو شەوە چوین بۆ قرامکایل. چۆن زانیتان شەید حەمید لەوێ شەید بووە برای سەی جەوهەر؟ کێ خەبەرەکەی خەبەرێ ماتۆرسواری هات. هەر ئاوا ڕاستەوخۆ وتی شەهید حەمید برات شەهید بووە؟ بڕۆن وتی بڕۆن بۆ قامکایل کاکە ئەوە بەداخەوە شەهید حەمید شەهید بووە لەگەڵ دوو شەهیدی تر خۆزگا و ناوانم بزانایە یەکیان خەڵکی گەڕاوی بووە خڕیحان بوو یا گەڕاوی بوو وتی ئەوانە شەهید بوونە ئەبێ مشەو ئێوە خۆتان بگەینەوەی بۆی فریای تەرمەکەی کەون بەیانی بینێژین. ئیتر ئێمە هەر بەو شەوە دەمەو بەیان گەیشتینە قرامکایل دێی قرامکایل. ئێوە چیتان کرد لەو حاڵەتە؟ ئەو وەڵا زۆر ناخۆش بوو زۆر ئیتر سەید زۆر پێی ناخۆش بوو وتی من زانیم ئەڕۆن ئاوایان بەسەرتیە و تر بێتاقەت بوو ڕاستیەکەی زۆر بێتاقەت بوو بتەوێت تێ برای شەهید بێ و ئام من ئامۆزام بوو ئەو برای بوو ئیتر ئاوا ناخۆش بوو وەڵا ئیتر ڕۆیشتین نازانم بەخوا بە مەکینە ڕۆیشتین بە چی ڕۆیشتین ئەو نازانم گەیشتینە قرامکایل شەو دەمەو بەیان گەیشتینە قرامکایل. وەڵا ئیتر تەرمەکەیان برد بەیانی لە دی قرامکایی ناشتیان لە قەبرستان ئەوێ ئیتر ماینەوە دوو ڕۆژ تر بە ترسە ترس خوای حکومەت هجوم نەکا تەیارە نەدا لەو تازیە وینە خەبەر بزانن ئیتر دوایی ئەوە ئاوا بەسەر هات شەهید حەمید و سەید بوو. ئەمە شەهید حەمید هەم ئامۆزای تۆیە بەلێ. هەم برای شەهید سەید بەلێ، جەوهەرە بەلێ. لەوێ شەهید بوو. بەلێ ئەی شەهید. باوکت لە کوێ شەهید بوو؟ باوکم ئێمە لە گەرموک بووین ئەو کاتە. دایکی هین هەیە کەریم حسێن ئەوەی ئیستا وابزانم لە هینە داوێ مەسول کۆمیتەیە یا ئەندام کۆمیتەیە شتێ وایە بخوا پلەیەکی هەیە بەس نازانم چیە کەریم حسێنی ناوە کەریم کەمەندامی شەقاتێکی جا زۆر من ڕێزیان لە منەگر لە گەرمک یعنی دایکی پێنج کچی بوو بەداخەوە هەر پێنجیان ئەنفالە. بەداخەوە بەداخەوە بەداخەوە. ئەو ماڵە زۆر ڕێزیان لە من نەگرت یانی سەید لە ماڵ نەبوایە من ئەو ماڵە دایکم بوو خوشکم بوون ئەڕۆیمە ماڵیان لەوێ ئەخەوتم کەریم و ڕەحیم دوو برا بوون ڕەحیمیش هەر ئەنفالە بەس کەریم ماوەتەوە لەو خێزانە گەورە و گرانە دە دوانزە سەر خێزان بەس ئەو ماوەتە ئێستا لە کفریە ماڵیان. ڕۆحیان شاد بێت. وەڵا ئیتر هات من ئاوا لە ژوورەکە دانیشتم سەیدیش لە ماڵ نەبوو مناڵشم نەبوو مناڵم مناڵێم سێ و چوار مناڵم هەر لە گەرم بە خاک سپاردە. وەڵا وتی ئەوە چیەکەی وتم وەڵا ئەم گونیە لە ئەدوورم گونیەی سپی ئەم دووری بۆ ژێر جێگا بۆی جێ لەباری داخی ئا بۆ ژێر لەباد و بۆ ژێر دۆشەک و وتی هەڵسە هەڵسە ئەوە چییە گونیە و شتە کۆکەرەوە با ڕووی ماڵێمە بۆ دیار نیدیم ڕۆ مشتم وەڵای پورە حەبیە بەخوا با ئەمانە تەواوکەم کردیە هینەکان دەستما لولی کرد و لای برد منیش نەمەزانی مەوزوع چییە زۆر ئەو خەبەرەیە لە ناخۆش بوو وەڵا چوینە ماڵیان وتی وەڵا ئەڵێ نە قادر کەریم ئەمشەو شەڕ بووە منیش وتم کێ نەمزانی کێیە مەفرەزەکە کێیە ئامر کەرتەکەیان کێیە و ترسم لە سەید بوو وتم هاتبێتەوە لە توش ئەو شەڕە هاتوێتە نە قادر کەرم وتی نەوەڵا نازانم بەس ئەڵێن باوکتش بریندارێ سوکە بە منی وت تخوا بریندارە پورە حەبە وتی ئەرە وەڵا بریندارە منیش وتم وەڵا من ئەڕۆم بۆ هەواڵی وتی بۆ کوێ پێشمەرگە بوو باوکم نانەوەخانە ئیشی ئەکرد بەڵێ نانەوەخانە بەس مجەڕەد کچی داوە دە سەیجەوەر و مامەی سەیجەوەرە لە نانەوەخانە ئیشی ئەکرد لەم بەر جادەگۆ لەبەر ماڵ خۆمانە پەڕیەتەوە چووەتە ئەو بەرەوە جاشەکان لەبان داری کارەباکۆ تەقای لە باوکم کرد وتیان ئەو پێشمەرگەی لە ماڵ سەیجەوەرەوە دەرچووە لە ماڵ باوک شەهید سەیجەوەرەوە دەرچووە لە ماڵ مامەیەوە دەرچووە ماڵ مامم و ماڵ باوکم تەنیشت یەکەوە بوون. وەڵا باوکمیان لە بەر حەوشا شەهید کردە هەر بەردەم نانەوە خانەکە بەس باوکم یعنی وەکو هین ئیشی بۆ پێشمەرگا کرد لە ژێرەوە عیلاجێ داوە من عیلاجێ داوە من ئەویت بی بە بۆیان داوە دەرمانێ دا پێم ئەویت بی بە بۆ سید بیدە دەستیان بای دەنە دکتۆرشت خۆیان بچی بڕایە نزیکی من منی بمینایە شتێ دا دەستم حتمما وەڵا دوای وتی متم وەڵا من ڕۆم بۆ بنارگل وتی مەڕۆ بۆ کوێ ئەڕۆیت و ئیستا بنارگر ها لە کوێ و وتم وەڵا من شتێک شتێکم بۆ بدۆزنەوە ئەڕۆم وتی وەڵا کەس نییە نەجات هەیە ئیستا نازانم یادی بەخێر ئەو نەجاتە ماوە یا نە وتی ماتۆڕێکی هەیە وتم وەڵا ڕۆم با بڕۆین پورە حەبە با بڕۆین بەلای کاک نەجات پێی بڵێین وتم کاک نەجات وەڵا بوومە بۆ ئاوباریک بۆ دیەکەی ماڵ شێخ کەریم وتی بەسەرچاو وەڵا پشت لە پشتی سەرکەوتم لە پشتی سەرکەوتم چوینە ئاوباریک چوینە ئاوباریک چوومە ماڵێ شێخ کەریم وان خۆی لە ماڵ نەبوو پورە غوربەت و خێزانی و کۆمەڵێ مەلا ئەحمەد و ئەمانە لەوێ بوون وتی وتم وەڵا هاتمە هەواڵ باوکم بپرسم ئەی ئێوە نەتانزانی بزا باوکم ئەلێن بریندار ڕاستە بریندارە هیچی لێ ناتە وتیان ئا ڕاستە بریندارە ئەوانیش زانیان وتیان ئا ڕاستە باوکتیش بریندارە وەڵا وتم هەواڵی ئەمەوێ هەواڵ دەقیق بپرسم بڕۆم بە تەعزیەکە یانە من ئەوە جارێ گیرامە ناتوانم بڕۆم بۆ تەعزیە ئەترسم بڕۆم هەم بمگرن لە ناو تەعزیەکە ئەمەوێ هەواڵێ دەقیق بپرسم وتیان وەڵا جا کی هەیە هەواڵ بۆ تو بێن وتم وەڵا من ڕۆم بۆ ئاوایی ماڵ شەی هین حەمە مەجە مەنشورە. باش باسی باسی ئەو گرتنەتم بۆ بکە لە قادر کەرەم بۆچی گیرای؟ ئەو باسی ئەو گرتنەم بۆ بکە. قادر کەرەم ئەوە لە هین بووین لە. لە گەرمک بووین. لە گەرمک بووین ئەو کاتە. لە قادر ئێستا یەکەم جارم بوو نەگیرا بووم تا ئیسا ئەوە ترسم نەبوو بمگرن. کەسوکار پێشمەرگە لە شارەکە بوو کەس نەیەگرتم حەتمەنم خۆ منیش کە کەسوکار پێشمەرگەم نامگرن. چوومە بۆ ماڵ باوکم. چوومە ماڵ باوکم. لە قادرکەرەم؟ لە قادرکەرەم بەڵێ. چوومە ئەوێ بەس خۆم چوومە بان جادەی کۆرمۆر. ئیتر ژن ئەو ناو و پیاوی ئەو ناوە چووە سەر جادە دەستی لە سایەرە ڕاگرت. دەستم لە سایەرە ڕاگرت بردمی بۆ قادرکەرەم. وەڵا لەوێ وتی ئەوە هینە عەسرانێک بوو کۆمەڵی میوانیان هات کۆمەڵی میوانان میوانەکان سەر بە حکومەت بوون وتی ئەوە بوو خێزانەکەی جەوەر نایە هەنێ مناقەشەی لەگەڵ کەین منش خۆم شارد وتم با نەمبینن میوانەکان بە باوکم یاوت وتیان باوکم وتی کوڕم بەخوا بینی ئەزان نای لێرە وتم چۆن نەزان خۆ من ئەوە عەسرە گەیمە تایرە میوانەکان چی بوون؟ میوانەکان هین بوون جاش بوون هەردوویان جاش بوون. باوکم وتی وەڵای وەرە خێراتنێکیان بکە و بگەڕێرە دواوە بەناقەشەوە چیان لەگەڵ مەکە. وتم باشە. هاتم خێراتنێکیانم کرد لەبەر دەرگاکەوە وتم مادام بینیمیانەوە ئەزانن هام لێرە با بڕۆم. وەڵا چوومە ژوورەوە خێراتنێکیانم کرد و بەخێر بێن سەر چاو چوومە بۆ شوێنەکەی خۆم. چوومە شوێنەکەی خۆم لە ماڵ دەرچوون هاوسێکمان هەیە ئەو هاوسێمانە زۆر کەسوکار پێشمەرگەی خۆشگەرەک بوو. وتی وەڵای ئەو دوو زەلامە لە ماڵ دەرچوون ڕۆین بۆ مەرکەز. باوکم وتی کورە چۆن چت واکەن لەگەڵ ئێمە من مناڵێ وا چیت بڕۆن بی ئیخباری کەن بابە وانی وتی ئیش خۆیان هەیە لە مەرکەز وتی وەڵا پێ دەڵێم ئەگەر کچەکەت ها لەورێ تەکبیرێکی بکە باوکم ئێمە احتیادی وەرمان گرت بە قسەیمان نەکرد وەلحاسڵ هەر ئەوەنەی پێ نەچوو گشتی سەعاتێکی پێچوو هین هات ئەبوو محەممەد هەیە ئەمن بوو لە قادری کەرەم هات بەر دەر هاتە ژوورەوە ڕێک هاتە ژوورەوە خوشکەکانم ئێمە پێنج خوشکین خوشکەکانم دانیشت بوو خەستوی خوشکەکەم دانیشت خێزانی لە ژوورەکە گشتیان هاتوون بۆ لای من لەنا ئەوە نە کەس ئەدون من دیاری کرام وتی زەوجە جەوهر تعال ئەبوو محەممەد وتی عارەب بوو باوکم وتی های شنو ئەبوو محەممەد وتی خێزانەکەی سەی جەوهر لەیرەیە وتی لەیرەیە ئەبێ بیبەین بۆ مەرکەز تا قاتێکی لێکرد و دێتەوە. وتی کاک محەمەد، ئەبوو محەمەد، بەو دەوانچەی خۆت بمکوژە با کچەکەم نەیاتە مەرکەز. ئەمە پێش ئەوەی باوکت شەهید، هێشتا باوکت شەهید نەبوو، دوایەوە باوکت شەهید دەبێت. دوایەوە باوکم شەهید بوو. بەڵێ بەڵێ. ئیتر من گرتمیان نەمتوانی بچمە تەعزیەی باوکیشمەوە. نەمتوانی لەوە گرتنەوە ئیتر نەمتوانی. ئەمیان گرت بڕایەمەوە. بەڵێ. وتی کاک حەبیب بە دەست من نییە، بەرقێمان بۆ کراوە لە دووسەوە. ئەمنەکە وتی. ئەمنەکە وتی ئەبێ هەر بێتە مەرکەز. منیان بردە مەرکەز ئەم لا ئەو لا و تو سەی جەوەر لە کوێ و تر وەلحاسڵ نابێ بڕۆیتەوە و پیاوێتریش هەیە هەر ئەویش بەعسی بوو ئەمن هین جاش بوو هاتە ژوورەوە ئەو دوو پیاوە کە ئیخبارەکەی منیان کرد نانەکەیان خوارد و ڕووین ئیخباری منیانیش کرد هاتە ژوورە وتی زاماشیەکە و تیمارشیەکە هەر بەو لەفزە دایە گوێ ئێمە یعنی ئەو تیمار حەوشی بۆ دا جا حەوشی بۆ مەدا ئەو دوو پیاوە ئەوی چۆن شتی وابێ چایان بۆی هاوردی چای ناخۆم چۆن ئەبێ ئافرەتە گلدەنەوە لێرە وتی بێ بمێنێتەوە لێرە نابێ بڕاتم شەو ئەبێ لەم مەرکەزە بێ تا بەیانی بن بۆ دووست پێشمەرگە دەریەکە ئەمشەو وتی کە ئەبوو محەممەد من ئیمزایەکەم بەی بم لای خۆمان ئیمزایان کرد منیان بردە ئەو ماڵێ لە ئەو ماڵە حکومیە بەعسیە لە وەڵا لەوێ مامەوە تا بەیانی تا بەیانی مامەوە بەیانی خەبەریان دابوو پێشمەرگە وتیان وەڵا مناڵەکان سەیجەوەر گیریا و سەیجەوەر خۆی لە حەملەی سەرکردایەتیە گیراوە و مەفرەزەی دانن لە ڕێکە هەواڵمان زانیە ئەڕوا ئەیبەن بۆ دووس با ئێمە بیخەینە کەمینەوە ئەو مەفرەزە بخەینە کەمینەوە قیرسی ئەویش پیا بچیە عەلە ساز منیش پیا بچم قەینا بەس بۆی نەگیرێم دەست ئەوان نەکەوم. پێیان خۆش بوو تۆ شەهید بی. ئا پێیان خۆش بوو. پیا بچی بەڵام بەدەست دوژمنەوە نەبیت. ئەرە وەڵا حەتمەن ئەوە وتیان ئێمەی خەینە کەمینەوە کەمینیان بۆم دانا. بەڵێ. وەڵا ئێمە ئەوانیش ئەمانیش ئەیانزانی چ کات دەرەچن. سەیارەکەی ئێمەیان خستە پێش. ئەو سەیارەی کە منی تیا بووم خستیانە پێش بەرەو دوای من ئەم مەفرەزە خاسە و بەیمیک زەمینی وینەوە کەوتنە شوێنم. هاتن منیان بردە دووز لە دووز وتیان چۆنە بیە هین شت کردە پێشمەرگە و تا شوێ شارەکەیت و ئەبێ بمێنیتەوە ئەبێ نابێ ئەم کچە بڕاتەوە و ئەبێ دەست بەسەر کرێ باوکم وتی هەرچی یەگەکە نابێ بمێنەوە لە مەرکەز و لە ئەم لاو لە حەولیدا زۆر خزم شێخ ڕەوفیش هەیە شێخ ڕەوف ئەویش دەستی ئەڕۆی لە حکومەتدا برای شێخ جەعفەری قادر کەرەم کۆنە بلێ. یانی شێخ ڕەوف هەوڵی بۆ تدا ئازادی کا. شێخ ڕەوفیش هەوڵی بۆم دا وتی کاکە دەست بەسەری کەن بەس بەر نامێنێتەوە لە مەرکەز و شت نەمێنێتەوە یانی سجن کرێ. دەست بەسەر کرام پێنج مانگ عیب نەبێ حەملیشم بوو پێنج مانگ دەست بەسەر کرام پێنج مانگە مناڵەکەم بوو لە ماڵدا باوکم مناڵەکەم لەوێ بوو سەیدیش هاتەوە لە حەملەی سەرکردایەتی خەبەری زانی وتیان ئەوە ماڵ و مناڵ گیراوە و ئەوە ئاها دازان دوو مانگی پێچوو لە حەملەی سەرکردایەتی. وتی ڕۆیشت هەنیە ئەویش ئیجرائاتی کرد لەگەڵ کەسوکار ئەو ماڵێلە کە منیان داوە دەستەوە. ئیجرائاتی کرد ئەوان هەڵستان کەسوکارەکەیان هەوڵیان دا لەگەڵ ئەو کەس. ئیجرائاتەکە چی بوو؟ شەی سەید جەوهەر چی کرد کە. ئیجرائاتەکەی ئەوە بوو یەکێ کوڕێ ئەوانی گرت. سەید جەوهەر گرتی؟ بەلێ کوڕێ ئەوانی گرت ناردی بۆ بانی مۆرد. بەڵێ. لەگەڵ لەبری تۆ؟ ئا وتی چۆن براک و کەسوکارەکەتان ئەم خێزانەی منێ داوەتە دەستەوە و ئیخباری کردە ئەبێ ئاوهاش بڕۆن هینی کەن. هەوڵی بۆ بدەن خۆت بڕۆ هەوڵی بۆ بدە ئیتر ئەویش کەوتە ئەوەی شتیان کەوتە ژێر دەست یەکێتی و لە بانی مۆرد شتیان لە بەردەستیانە و کوڕیانە بەردەستیانە هاتن هەوڵیان دا وتیان ئەوە قەرار دەرچوو ئەبێ بەردرێ یعنی وتیان ئەمە نیان وتی ئێمە خۆمان هەوڵمان دا وتیان قەرار دەرچووە منیان بەردا من تقریبا 12 ڕۆژ بوو مناڵم بوو منیان ئازاد کرد 12 ڕۆژ بوو ئەو دوا هاتمەوە بۆ هین بوو سیارەکەی هین عەلەماهی بوو نازانم ئیستا ماوە یانە ئەو پیا قادر کەرەم سەیارەی کەم تیا بوو یەک دوو سەیارەی تیا بوو بەو سەیارە منیان ناردەوە بۆ بنارگل چوومە بنارگل دێ بنارگل وازم ئاوای شێخ حەمید بوو لەما لەو ماڵە ناسیاوە منیان بردە ئەوێ وتیان ئەوە سەید جەوەریش لە ئیستا دێت بۆ ئەوێ ئەتباتەوە بۆ هین بۆ گەرمک. وەلحاسڵ چوومە ئەو ماڵە نیوەڕۆ ماینەوە، ئیتر وتی وەرە بۆم باس کە بزا چۆن گیرای چۆن نەگیرای، کۆمەڵێ پێشمەرگەی لەگەڵا بوو. وتم وەڵا ئاوا گیرام و ئیتر ئاوا باسم کرد بۆی. ئیتر ئێمەش خۆمیش تازە مناڵم بوو دوانزە ڕۆژ بوو. ئیتر مناڵ و خۆمان پێچایەوە ڕۆیمانەوە بۆ گەرمک. یعنی ئێمە ئاوا. ئەم مناڵە پۆڵا بوو؟ نە کچێک بوو شەیدای ناو بوو. ئاها شەیدا. ئە کچێکم ناوی شەیدا بوو. باش. بەڵێ. لە کوێ بوو هاتی بۆ کەرکک لەوێ لە نەخۆشخانە مناڵت ئەبێ وڵامی ئەم پرسیارم بۆ دوای ئەم ناوبڕە بەرەوە شەمیلە خان بینەرانی بەڕێز و خۆشەویست وچانێک ئەدەین و ئەگەڕینەوە لاتان. بینەرانی بەڕێز و خۆشەویست گەڕاینەوە لاتان بۆ بەشی دووەمی بەرنامەی تەوار لەگەڵ ژنە پێشمەرگە و قارەمان شەمیلە خان. شەمیلە خان دووبارە بەخێر بیتەوە بۆ بەرنامەکە. پرسیاری ئەوم کرد لە نەخۆشخانەیەک مناڵت ئەبێ ئەوە کەی بوو چۆن بوو چیرۆکەکەی؟ ئەوە ماڵمان لە داوێ بوو لە دی گەرمک لە گەرمک سەیرتی ئێمە چین بۆ حەملەی سەرکردایەتی حەملەمان لە پێشە ئیتر حەملەکە خۆمانش نازانین مانگێکمان پێچێ دوومان پێچێ چەندمان پێچێ منیش حامیلە بووم بە ئەو کوڕمە کە ئەمری خوای کرد چوینە وتی تو بڕۆ بۆ کەرکک ئەگەر من زۆرم پێچوو بڕۆ خۆت هەر چۆنێ بێ خۆت بگەێنە کەرکک بڕۆ ماڵ ئەو برایم بە لەوێ مناڵت بێ و لە چەر چاودێری دکتۆرە بە قاچاقی بڕۆ وەڵا منیش ڕۆژێکیان چوومە بۆ بنارگل چووە بنارگل تقریبا 20 ڕۆژ مامەوە دوای ئەوەی سید ڕۆی مامە وتم بەخوا با بڕۆم من ئەزام تازە نایەتەوە هەواڵشی نازانی وەک ئیستا تەلەفون و شت بێ هەڵسام چووم بۆ بنارگل لە بنارگل چوین لەسەر جادەی بنارگل کۆرمۆر چوین ئەوێ دەستمان لە سیارە ڕاگرت بردمی بۆ کەرکک بردمی بۆ کەرکک ماڵ ئەو شوبرایم نەئەناسی ماڵێ لە حوریە بوو. با بچینە نەخۆشخانەکە لە نەخۆشخانەکەوە دەست پێکە چویتە نەخۆشخانە لەوێ ئەخر دوای لەوێەوە چوومە ماڵ بڵێن ئەو شوبرایم چوومە ماڵیان چوومە کۆڵانەکەەوە مەنتیقەکەەوە ماڵ خاڵۆم بزە بد نەئەناسی وتم کاکەوە بێ زەحمەت ماڵ شەریف زەنگنە ناناسی یەکێ لە کوڕەکان هەستیان سەرکەوتن لەگەڵ منە لەو تەکسیە سەرکەوتن وتی نەمناسی تومە زەمە کوڕ خاڵۆکەم خۆیەتی سابیری ناوە ئیسەش ماوە لە قادر کەرەمەکانە وەڵا برمی بوو ماڵ خۆیان وت ماڵ خاڵۆمیش بە حوکمی ئەوەی تۆزێ دەستی ئەڕۆی ماڵیان قەرەباڵغ بوو زۆر قەرەباڵغ بوو وتم وەڵا من ئەڕۆم بۆ ماڵ بمۆن بۆ ماڵ سەمەد چی برام ماڵ ماڵیان لە کەرکووکە وتم بمۆن بۆ ماڵ ئەوان وەڵا شەو بردمیان بۆ ماڵ ئەوان شەو بردمیان لە ماڵ ئەوان مامەوە پێش ئەوەی بەتەمای ئەوە نەبووین یعنی حکومەت شاراوە بێنێ و لادیەکان نەمێنێ و ئەنفال دەست پێ بکا و ئەین دیەکان بڕوخێنێ بەتەمای ئەوە بووم مناڵم بێ لە شار بچمەوە بۆ گەرمک بۆ ماڵی خۆمان هەڵسام مناڵم لەوێ بوو تقریبا مانگ و مانگ نیوە مامەوە مناڵم بوو لەوێ. مناڵم بوو لە خەستەخانە مناڵم بوو کوڕ بوو هەر لەسەر قسەکەی سەی ناومان نا پۆڵا ناومان نا پۆڵا ئەنفال دەستی پێکرد هین دەستی پێکرد لادیە نەما ئیتر خەڵکیان گشت ڕاپێچ کرد. پرۆسەی ئەنفال دەستی پرۆسەی ئەنفال دەستی پێکرد سەرکردایەتی گیرا. ئەمانە ئیتر من تەواو بێ ئومێد بیم دەشت نەما بە کەڵک من نەهات. هەواڵی سەید جەوهەری هیچ نازانی؟ نییە هەواڵی نازانم ماوە نەماوە چی بەسەر هاتە. مامۆ لە کەرکوک ئەو مناڵم بوو حەد بە ترسەوە یانی معەدەل من یەکێ بیدایە لە دەرگا من ئەبێ خۆم شاردایەتەوە خۆمە شاردەوە لەم لا لەولا هەر چۆنێ بێ ڕۆژێکیان پیاوێکەیە وتی لەگەڵ مناڵەکان شێخ کەریمە بێ ئەتانگەینینە گوران. ئەوانیش تازە هاتنە ناو شارەوە. ئەی ئەمە چوون بۆ هەولێر، ئەی باسی ئەوەی هەولێرم بۆ بکە پێش ئەوەی بچی بۆ گوڵان، یانی لە هەولێر بوو کە چوو بۆ گوڵان یان لە کەرکوک بوو؟ لە کەرکوک بوو. هەڵسام چووم منیانیش برد لەگەڵ خۆیان، بردمیانە گوڵان تەقریبەن حەوت ڕۆژ لە گوڵان مامەوە. ئیتر یەک هینێ مناڵەکەشم شیری قوتوویە خوارد، یەک عەلاگە شیر قوتووم کڕی و ناوم نا پۆڵا ئەو کوڕەوە سەید وتی ناوی بنە و بردم لەگەڵ خۆما پۆڵاشم برد. لە گوڵان چیو بینی؟ خە وەزعی ئەو لە خەڵکە چۆن؟ گوڵان خەڵک بوو ئیتر ئەهات و ئەڕۆین ئیتر ئەچونە ئەو دیو ئێرانەوە هێزێکی لێ بوو هێزەکە چەکدار بوو بەس هەر هین بوون وەکو پێشمەرگە بوون بەڵێ. پێشمەرگەی چیان پێ ئەوت لەوێ بوون ژنیش و پیاویشی لێ بوو. بەڵێ. ماینەوە تەقریبا حەوت ڕۆژ هەشت ڕۆژ لەوێ ماینەوە مامۆستا یوسف هەیە خەڵک کفریە. هات وتی ئەوە تو چیەکەی لێرە؟ وتم وەڵا مامۆستا یوسف ئەوە جەماعەتمان چونە بۆ ئێران و منیش تۆ هاتیتە بۆ سۆراغی شەی سەی جەوهەر. من هاتمە بچمە ئێرانەوە بۆی هەم خۆم تووشی ئەنفال نەبم و بمگریە حکومەت هەم ئەو ماڵیش کە تیایە هەر ماڵێک ئەبێ من ئەبێ هەر بگیرێم مستحیلە یعنی ژیانەکە تەواو لادێ نەما من ئەبێ هەر دەربا خۆم دەرباز کەم لە شار ئومێدم ئەوە بوو وەلحاسڵ نەمیا نەچووم. نەچووم لەگەڵیانا ڕێک نەکەوت وتیان تو بگەڕێرەوە سەید جەوەر کەس نازانێ لە کوێ و تێی چیەکەی لە ئێران و منیان گەڕانەوە مامۆستا یوسف وتی وەرە ئەگەر بە کۆڵ برتمە ئەتبەم مامۆستا یوسف پێم وت منی بینی لەوێ ماڵی ئاوا. هەزار جار ماڵی ئاوا بێ وتم نە مامۆستا یوسف ئەڕۆمەوە بۆ هین ماڵ خزمەکان لە سلێمانی و کەرکوک و قادرکەرە چەمچەماڵ. هەڵسام ژنێکی لێ بوو ژنەکە ناسیاو بوو لەگەڵ ئەو ژنە گەڕامەوە بۆ سلێمانی لە سلێمانیەوە شەو هاتمەوە بۆ چەمچەماڵ بۆ ماڵی باوکم هاتمە ماڵ باوکم دووبارە منیان بردەوە ماڵ باوکم ئەوانش ڕاپێچ کرایان لە قادر کەرەم لادێ قادر کەرەمیان تەخت کرد دوو ژووری شەرقی حەوشەیانیش نەبوو یانی هەر کەسێ بسوڕایەتە ناو حەوشە حەتمەن ئەگیرا من لەوێ. هاتوونە مەجموعەی شۆڕش. ئا مەجموعەی شۆڕش قادر کەرەمیەکان برین. نەمتوانی لەوێ بمێنمەوە. هەر ئەو شەوە منیان گەیانەوە بۆ کەرکوک بۆ ماڵ برین برای سەید. چوینەوە ئەوێ وەڵا ئەوانیش ئەوەنەیان پێ نەچوو تەرحیل کران. تەرحیل کرا وتیان بۆ هاتیتە وتم وەڵی من ئەو خزمەی کەرکوکتان تەرحیل کرا؟ ئەو خزمەی کە من بۆ کوێ تەرحیلیان کرد؟ هەولێر. بۆ هەولێر. بۆ هەولێر تەرحیل کران. منیش لەگەڵیان چوومە هەولێر. چوومە هەولێر تر زۆر بێتاقەت بووم هەواڵیم نەئەزانی هەر تۆش سەرباری بەسەر ماڵ ئەوە منیش سەربارم ئەوە منیش سەربارم هیچ هەواڵی نازانم هەواڵی نازانم منیش وتم وەڵاهی ئەمە نازانم چی بکەم با هەنێ خۆم مەشغوڵ کەمە شت فرۆشتن و شتەوە و هەم بۆ مەسرەف خۆم و ئەو ماڵیشە باریان سوکەم تۆزیە هەم خێزان شەیدێتریشی لێ بوو. وتم با خۆمیش تۆزێ ئیش بکەم بۆ خۆم لە بازاڕا بۆ شیری مناڵەکە. بۆ ئا بۆ شیر بۆ پۆڵای پێکڕم شت بۆ خۆم ئەکڕم لێی وەلحاسڵ دەستم کردە شت فرۆشتن هوردە و مردەم لە بازاڕی تەیراوە ئەم فرۆشت وەڵا دواتر ڕۆژێکیان ئەو بڵێین ئەو ماڵی لێی بووم ئەمە لە پرۆسەی ئەنفالە تۆ ئاوارەی هەولێر بوویت بەلێ. خۆت ئاوارە بووی چوو بۆ کەرکوک بۆ بەلێ، ماڵێک بەلێ. لەوێش ئەوان ئاوارە کراون ڕۆشتن بۆ هەولێر بۆ هەولێر. لە هەولێر هەواڵی سەید جەوهەر نازانی. هەواڵی نازانم. لەم شارە غەریبە بۆ بژێوی ژیانی مناڵەکان و شیری مناڵەکەت چیتە کرد؟ شیر شتم ئەفرۆشت. لە کوێ؟ لە بازاڕی تەیراوە. لە بازاڕی تەیراوە. لە بازاڕی تەیراوە. خێزانی سەید جەوهەر ئەو فەرماندە قارەمانەی عەرش لەبەری ئەلەرزی لە گەرمیانە لە بازاڕی تەیراوە. ئارە وەڵڵا شتم ئەفرۆشت جاری وا بوو شتەکەم ئەفرۆشت لە پارەی شتەکانی شتم ئەکڕی لە بەردەم مزگەوتێکا لە تەیراوە ئیسەش ئەوم لەبیر ناچێت دانیشتم شتێکم ئەخوارد. یانی برسیم بوو شتێکم ئەخوارد ئەمجا ئەچوومەوە بۆ ماڵ. ئەمە لە پرۆسەی ئەنفال و ساڵی 88. ئەمە ساڵی 88 لە پرۆسەی ئەنفالە. ئەمە خێزا چارەنووسی خێزانی ژنی پێشمەرگە و کەسوکاری پێشمەرگە بوو. ئەرە بەخوا. وەڵا ئیتر ئاوا ئەو پارەکەم ئەبرد و ئەڕۆیمەوە بۆ ماڵ. ئەڕۆیمەوە بۆ ماڵ ئیتر بەش خۆم یەکرد و بەش دەست خۆمان یەکرد ئەوانیش باریان سوک بار ئەوانیش باشە چۆن هەواڵی سەید جەوهەرت زانی؟ وەڵا ڕۆژێکیان بڵێن ئەو ماڵەی لێی بووم وتی هەواڵ شتێ خەبەری خۆشم پێیە. من وتم تخوا چۆن خەبەر خۆش چیە هین سەیدە؟ وتی ئەرەوەڵا. وەڵا هاوار دەستی کردە گیرفانیا تەزبیحێکی بۆم کرد کاتێ هاوسەرگیریم کرد لەگەڵیا تەزبیحەکەی ئاوا گرتە دەستیەوە. ملوانکەی ئاڵتون. ملوانکەی ئاڵتون. تۆ ئەڵێی تەزبیح بەس خۆی ملوانکەی ئاڵتونە. ئاخ ئاڵتونە تەزبیحی قەدیمە ئاوا ئاڵتونی ئەو ئەو جۆرە ملوانکە پیان ئەوت تەزبیح زەمانی ئێمە. ئیسەش هەیە لە بازاڕا. ئاوا گرتیە دەستەوە وتی ئەوە ملوانکەکەی تووە هین تو نییە وتم بەرە وەڵامی منە لای تۆ چیەکە تخوا سەید ماوە ئەو ناردیەوە بۆم ئیتر بیم لە گریان لە حەیبەتە بیم لە گریان وتم تخوا ماوە وتی ئەرەوەڵا ماوە ئەمە دایتە دەست پیاوێ وتێتی چوومەتە ماڵ لە دوای ئەنفال سەرکردایەتی گیراوە چوومەتە گەرمک سەیرەکەم باوڵەکەیم کردێتەوە جلەکانی لە ناو باوڵەکایە میلوانکەکەشی کردێتە بین جلەکانیەوە. یەعنی لە دوای پرۆسەی ئەنفال کە لادێکان چۆڵ بوو چۆڵ بوو. سەی جەوهەر چۆتە دێیەکەی خۆتان و چۆتە ماڵەکەی خۆتان. چۆتە ماڵەکەی خۆمان بۆی جلوبەرگ من نەکەوێتە دەستی جاش و جێش. جلەکان منی لە ناو حەوشە نەوت کردە دەسەریا و سوتانێتی ئەم ملوانکەمی لە ناو بینیە. ملوانکەکەی دۆزیوەتەوە. بەلێ. بەڵێ. ئەویش کردیە ناو مەخز کیفی مەخزەنەکەیەوە وتی کردمەتە ناو کیفی مەخزەنەکەمە ساڵ لە دوای ساڵ هەڵم گردە. ئەوە بیگەینە دەستی داوێتە دەست زەلامێن زەلامەکە ناونشان منیان داوە پێ وتیانە بیدەنە دەستی لە هەر کوێ هەیە بیدەنە دەست مناڵەکانم بۆی بیفرۆشێ بۆ بژێوی خۆی بیفرۆشێ ئەزانم ئیسە پێویستی پێیەتی با بۆ خۆی بیفرۆشێ. یەعنی سەید جەوەر لە لە پرۆسەی ئەنفالا گەرمیانی چۆڵ نەکرد؟ نا چۆڵی نەکرد. بە پارتیزانی مابۆوە؟ بە پارتیزانی مابۆوە کەسیش نەیەزانی. بەڵێ لەگەڵ هاوڕێکانیان. لەگەڵ هاوڕێکان لەگەڵ کاک محەممەد. بەڵێ ئەوە ئینەکەی داپێت ملوانکەکەی داپێت بەڵێ. ملوانکەکەی داپێم ئیتر زۆر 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 پێم خۆش بوو یەعنی وەکو ئەوەی ئەو ڕۆژە لەدایک بم. زانیم کە ماوە. بەڵێ. یانی ئەوە سەرەڕای ئەو ترسە ترسەی خۆمە و بار بووم و بەسەر خەڵکەوە و خەڵکم عەزیەت دەدا خۆم ئەترسیا مناڵێکم پێ بوو یانی وەکو ئەوە وابووم ئەو ڕۆژە بلێین زەواجمان کردی ئەموت سەید مادام ماوە قەیناکە هەرچیەک بێ قەینا. ملوانکەکە مژدەی مژدەی مانەوەی سەید بوو مژدەی مانەوەی سەید بوو یانی ئەو ملوانکە وەکو ئەوە وابوو وابزانم خۆی لە قەد بە دانشتە یانی دڵنیا بووم ئەوە ماوە ملوانکەی لای ئەو هەڵیگردەوە ناردیەتیەوە من ملوانکەم لە ماڵ بەجێ هێشت. بەڵێ ئێ. وەڵا دواتر لەوێ هاتمەوە بۆ هین هاتمەوە بۆ چەمچەماڵ هاتمە چەمچەماڵ ئەحمد برام هات بۆ لام بۆ کەرکک بۆ هەولێر ئەوە لەوێ هینم کرد هات بۆ لام وتی چیەکەی وتم وتم وەڵا هەنێ شتەیە ئەیبم ئەیفرۆشم وتی شت ئەفرۆشی وتم ئەرۆڵا وتی بەو خوایە حکومەت ئیدامیش بکە ئەبێ بێیتەوە بڕۆینەوە بۆ چەمچەماڵ. وتم کاکە نایەم ئیوەش خێزانێکن بێ دایک و بێ باوک گشتان ئەنفال ئەکرێن با من نەیەم. وتی نە تو وەرە. ئەو ڕۆیەوە فەترێکی پێ چووە دوایە ڕۆیشت من منیش ڕۆیمەوە بۆ چەمچەماڵ. وتی ئەڕۆم ئیمکانیەت وایە یانە نەبوو ماڵ باوکم وتی ئەڕۆم هەنێ پارە لای حاجی عەول قەرزەکەم دیوار حەوشەکەکەم بۆی کەس نەتبینێ لە حەوشە. میوانمان ئەهات ئەچوومە ناو سەبەتەوە، سەبەتەیەکیان بوو بە تێل کرد دروستیان کرد و جلیان تێ کرد، جل دە دوانزە نەفەریان تێ کرد ئەوەنە گەورە بوو. میوانمان ئەهات ئیتر مەجال نەبوو دوو ژن شەرقی بوو لەگەڵ هەیوانێکا مناڵەکەی منیان ئەکردە مناڵ دراوسێکانمان پۆڵایان ئەکردە مناڵ دراوسێ. منیش ئەچوومە ناو سەبەتەکەوە دۆشەکیان داوە سەر سەبەتەکە. بۆچی خۆتە شاردەوە؟ نەمبینن. کێ نەوبینیە؟ ئەو خزمە نەمبینیە، ئەو کەسە تیە بۆ ماڵیان نەمبینیە. بمیان بینیە لە ترس ئەمن و ئیستخبارات. لە ترس ئەمن و ئیستخباراتی چەمچەماڵە. بەڵێ. خزمەکان ئاوا هاتن ئاوا لە ژێرەوە لە ناو سەبەتەکە ئەیانم بینی ئەسوڕانەوە لە ناو ماڵە. ئەیانم بینی بەس پڕ پان سەرم دۆشەکە کرا. بەڵێ. سەبەتەکە ئاوا بەینەکانی تێل بوو مشەبەک بوو. بەڵێ. بەلحاسڵ ئاوا ژیانم بردە سەر ڕۆژێکیان ئەم چیرۆکەت بۆ ماڵ باوکت باس کرد کە ملیوانکەی سەید جەوهەرت دەست کەوتووە؟ وتم وتم ئەوە سەید ماوە ئیتر ئەوانیش زۆر پێیان خۆش بوو وتیان لە خوا بەزیاد بێ ماوە وتم وەڵا ئەوەتا ماوە ئەوە ئەم ملیوانەکەی بۆم ناردەتەوە بیوەن بۆم بفرۆشن وتیان بابم نایفرۆشین خۆ لە برسیان نامری خۆ توش باشە دوای ئەم هەواڵە ئیتر سۆراغی سەید جەوهەرت زانی جارێکی تر؟ ئیتر سۆراخی درەنگە زانی ڕۆژێکیان مامەم بڵێن باوک سەید وتی ئەوە کوڕێ هاتەتە ماڵمان وتیەتی ئەوە محەمەدی ناوە پرسیار توی کردە وتیەتی من لای سەید جەوەرەوە هاتمە منیش ڕاستیەکەی باوەڕم پێ نەکردە. ناوی چی بوو؟ محەمەد تەبەدیی. حەمە تەپەدیی. بەلێ. بەڵێ بەڵێ. وتی ئەوە باوەڕم پێ نەکردە وتمە وەڵا نابێ سەید جەوەر کوا ماوە کەس ئازاری ماوەیانم بردە هاشام لێ کردە. ئەویش وتی کە. یانی کاک محەمەد تەپەدیی کە هەواڵی سەید جەوەری بۆ هێنان ئێوە بڕواتان پێ نەکرد؟ بڕوامان پێ نەکرد ناوێراین بڕوا هەموو کەسێ بکەین. ئەو چۆن هەواڵی سەید جەوەری زانی؟ محەمەد تەپەدیی چۆن هەواڵی زانی؟ ڕۆژێکیان ڕەسمێکی خۆی سەیدی ناردووە لەگەڵ دوو ئانسولا یەکێکی بۆ عەجیبەی خوشکی یەکێکشی بۆ من. یانی کاکە حەمە ئەچوو بۆ لایان بۆ پارتیزانەکان بۆ لای پارتیزانەکان؟ نزیک چەمچەماڵە بوونەوە ئەچوو بۆ لایان خواردنی بۆیان ئەبرد ئەچی سەردانیان ئەکرد هەواڵیان ئەپرسی ئیتر لەوانەیە چالاکی شت و شت ناو شاریان پێ ڕاسپاردبی ئەو. یانی دەلیل بوو لە بەینیانا. ئێ بۆچی بڕواتان پێ نەکرد؟ وە لەبەر ئەوەی یانی ئەترسانەوە؟ ئەترساین. ئێوە کاک محەمەدتان ناناسی؟ نە وەڵا ئەوە یەکەم جارم بوو بینیم. بەڵێ. نە وەڵا نەمەناسی. ئەو چۆن ماڵی ئێوەی دۆزیبۆوە؟ بە ناونیشان ماڵ مامم پیان وتووە ماڵ ها لە ماڵ باوکی و لەوێ و وەڵا ڕۆژێکیان ئانسولەیەک بووە من و ڕەسمێ سەید و سەیدیش لە هینێکا وتی شەمی لە مەترس ئەوە کاک محەممەد لای خۆمانەوە ئادەوە ئەچی شتێکی وت ڕاستەکا و باوەڕپێکراوی خۆمانە. باوەڕپێکراو خۆمانە مەترسن لێی. ئیتر کاک محەممەد زانیمان ئەوە دووبارە سەید لەم مەنتیقەیە بۆنی ئەهاتە ملمانە لە مەنتیقەی قادر قادر کەرەمیەکانە و مەنتیقەی گەرمیانە و ئەمانزانی کە ماوە. بەڵێ. ئیتر من حەوت مانگی ما بۆ ئینتیفازە حەوت مانگی ما بۆ ئینتیفازە کەشف بوو. باسی ئەو چیرۆکەم بۆ بکە جاری دووەم کا حەمە تەبەدی هاتەوە بۆ لاتان. جاری دووەم ئەو جارە بوو هاتەوە بۆ لامان پارەی بۆم هێنا مسیرەکەی بۆم هێنا وتی ئەوە وتێتی ئەو پارە بدە دەست مناڵەکەم بخوا نازانم 100 دینار بوو چەندێک بوو. سەیجۆر مسیلەی لە کوێ بوو لەو گەرمیانە؟ ئەوە وتی ڕەفیقێکی چووە بۆ ئێران وتێتی ئەگەر چوویتە ئێران دوو ئەنسیلەم بۆ بکڕە بەم پارە چی لێکەم لە لای کاتی پارتیزانەکان یەکتریان بەلێ یەکیان بەدلە کرد ئاوتی ئەگەر چوویتە ئەو دیوا دوو ئانسیلەم بۆ بکڕە من چی لە پارەکەم لەیراکە ئەینێرمەوە بۆ مناڵەکان و بۆ خزمەکان بۆ شار ئیتر بالام بێ وەڵا ئەو دوو ئانسیلەیە بۆ کوڕی داوای دەستی تر ئەوش داوای دەست محەممەد هاوردی بوومان ئیتر لەوەوە زانیمان کە سەید ماوە و لە ژیانە ها لە گەرمیانە و پارتیزانە و یعنی دوای ئەو هەموو نائومێدی و چاوەڕوانیە کاک محەممەد تەپەدەی پەیامهێنی بەینی ئێوە و سەید جەوهەر بووە. محەمەد کاک محەمەد لەگەڵ هینیشە لەگەڵ با هینەکەی ئەویش باس کەم سەمەد شاوکی. سەمەد شاوکی. ئا شێخ سەمەد مەنشوورە سەمەد شاوکی هات بۆ ماڵمان وتی چوومە جووت کەم چوومە جووت کەم. باشە دواتر باست کرد وتت کۆمەڵێک ئەمن بە چاوبەسراوی کیان ئا کاک محەمەد کاک محەمەد خۆی وتی وتی هاتمەتە بەر دەرگاتان وتی وتێتی ئەوەم ئەو ماڵ باوک ژنەکەی سەید جەوەرە تو هاتووی ئەم ماڵت کە وتی وت من نەخێر بە هیچ شێوەیە من ئەم ماڵم نەبینیە تا ئیستا من ئەم ئەمە یەکەم جارە ئەم ماڵە ببینم. ئا یعنی ئەوانیش ئیخباری کرابوون کە حەمە تەبە دیوان ئیخباری ئیخباری کران گیران ئەوانیش ئەوانیش گیران ئەوانیش بە چاوبەسراوی هێنا بە چاوبەسراوی هاوردیان دە بەر دەرگای ماڵ مامم هاوردیان دە بەر دەرگای ماڵ باوکم ئەمە تو هاتووی ئەم دوو ماڵەتە کردە و کەسکوا سەیجەوەرن تو شتت پەیوەندی ئەمە سەیجەوەر لە بەینیانا بوویتە و وەکو پەیوەندی وەکو شتت بۆیان بردەوە هاچۆیانت کردە ئەویش حاشای کردبوو. حاشای لێ کردبوو؟ حاشای کرد وتی بە هیچ شێوەیە نە ئەیان ناسم نە ئەم ماڵە مە یەکەم جار بە من ئەم ماڵە ببینم. ئەی ماڵ باوکت چیان وتبوو؟ ماڵ باوکم شەر عەینەن وتیان وەڵا کاکە کەس نەهاتەتە ماڵ ئێمە و هیچ ئەم کابرا ناناسین. نایناسین و ئیتر باوکمیش باوەژنم بوو باوکم نەمابوو باوەژنم بوو. بەڵێ. ئیتر حاشای کرد ئەویش ئیتر وازیان هاورد. ئێ ئەی دوای ئەوە؟ دوای کاک محەمەد گیرا کاک محەمەد خەبەرمان زانی گیرا من نەموێرا بمێنمەوە. بەڵێ. وتم مادام کاک محەمەد گیرا من من سەتاسەد ئیخباری کریامە نە کاک محەمەدیش لە ژێر تەعزیبا ئیحتراف بکا بڵێ وەڵا ئەوە ماڵەکەیانە و ناچار بێ چی بکا. ئیعترافی نەکردبوو؟ نەیکردبوو. نەوەڵا ئەگەر بیکردایە یەکسەر منیان ئەگرت هەر ئەو ڕۆژە منیان گرت. بەڵێ. وەڵا دواتر من هەڵسام چوومەوە بۆ کەرکووک. بەڵێ. چوومەوە بۆ کەرکووک لە کەرکووک چوومەوە بۆ هەولێر. بەڵێ. چوومە بۆ هەولێر هەر بۆ ماڵ ئەو خزمەمانە. بەڵێ. چوومە ماڵ ئەو خزمەمانە وەڵا ئیتر وەلحاسڵ وەزعەکە زۆر ناخۆش بوو لەوێش و لە ماڵ لە کەرکووکیش. هەم دووبارە گەڕێمەوە بۆ ماڵ باوکم. گەڕێم وتم وەڵی ئەگەر حکومەتیش بمگرێ ناڕوم بۆ هیچ کوێی تر. توانام نەماوە مناڵێکەوە بسوڕێمەوە. هاتم ئەحمەد برامیش وتی من نایەلم بڕۆی بۆ هیچ کوێی تر ناڕۆی تر با حکومەت بماگرێ با بماگرێ. ئێمەش وەک ئەم عالەمە ئەنفال ئەکرێین ئەگەر کەشف بین. هەوڵدە کەس نەتبینێ. وەڵا ڕۆژێکیان ئەحمەد برام ئاوا لە دوو غرف و غرفە و هەیوانی شەرقی بوو ڕاکشای خەوی لێکەوتی ماڵێ دراوسێمان دای لە دەرگا و هاتە ژوورەوە یەکسەر بۆ ناو حەوشە هاتە ژوورەوە وتی ئەحمەد گیان خەوێکم بینیە بزا بۆم ڕاڤە ناکە ئەم خەوە منش خۆم کرە ژێر جێگەی ئەحمەدە خۆم کرە ژێر جێگەی ئەحمەدە مەجالم نەبوو هیچ. واز لەوە بێنە باجی شەمیلە باسی ئەوەم بۆ بکە دوایی تۆ ئەبرێی بۆ ئەمنی چەمچەماڵ لەوێ بەزۆر ئەڵێن ئەبێ تەڵاقی خۆت لە سەید جەوهەر بسەنی سەید جەوهەر لەش لەو دەشتە پارتیزانە باسی ئەوەم بۆ بکە. ئەوە ڕۆژێکیان هین هەیە موختار مەنتیقەکە بوو موختارێک بوو یعنی ئەویش هەی تەرەف حیزب بوو حیزبی بەعس بەڵێ لە چەمچەماڵ لە چەمچەماڵ هات تەبلیغ ماڵ باوکمی کرد وتی خێزانەکەی سەید جەوهەر لەیرەیە ئەوان شتیان خێزان سەید جەوهەر لەیرە جێگا ها ئاگامان لێ نیە ماوە یان مردنە نازانین وتی ئینکاری مەکەن کەسێ خۆتانیش وتێتی لەیرە لەیرەیە و بەیانی ئەیبەم بۆ ئەمن دێینە شوێنە سەعات هەشت ئەیبین سەعات هەشت خۆی و سیارەی تر بوون هاتن منیان برد منیان برد بۆ ئەمنی چەمچەماڵ وەلای ڕایت حافز ئەحمەد برامی شتی من شتێم لەگەڵ داوتم ئەحمەد مەیە وتی وەڵا دێم ئەگەر ئیسا منیان ژەگەڵ توا کردە ژوورەوە تا مردن بەر نەبوو من دێم. شەمیلە خان دوای ئەو هەموو خۆشاردنەوە و ڕەزالەت و مەینەتی کە بینیت. لە چەمچەماڵ دەستگیرەکرێی ئەوە چۆن بوو؟ بەێ لە چەمچەماڵ لە ماڵ باوکم بووم موختار مەنتیقەکە هات تەبلیغ ماڵ باوکمیان کرد وتیان خێزانەکەی سەید جەوەر لەیرەیە ئەوان شتیان نییە لەیرە وتی با لەیرەیە ئێمە مەعلومات دەقیقمان پێیە و لەیرەیە بەیانی سعات هەشت حازر بێ ئەیبەین بۆ ئەمن سعات هەشت هاتە بەر دەرگا سیارەی لانکرۆزێک بوو سیارەی تریشی لەگەڵا بوو ئەوەیش ئای حیزب بوو ڕەفیق حیزب و شت بوو هاتن منیان هەڵکرد و لەگەڵ براکەمە ئەحمەد برامە شەید ئەحمەدا بردمیان بۆ ئەمنی چەمچەماڵ. چوومە ئەمنی چەمچەماڵ لای ڕاید حافز ئەحمەد برایمیان لە پرسگەدا ڕاگرت و منیان بردە ژوورەوە. حاکم هەنێ تاقیقات و هینی لێم کرد وتی تو چۆن ئەسوڕێیتەوە لە مەجموعە و ئاوا سوعالیان لێت نەکردە و ئیتر من هاشامە کرد ئەموت خۆم نەشاردەوە. بردیان بۆ دائیرەی ئەمن، دائیرەی ئەمن تۆیان نارد بۆ مەحکەمە؟ منیان دوایی نارد بۆ مەحکەمە. منیان نارد بۆ مەحکەمە وتیان بڕۆ با حاکم هینت بۆ بکات هەموو شتێکت لەگەڵا بکە. چوومە حاکم لە مەحکەمەی چەمچەماڵ وتی بڕۆ عەریزەیەکمان بۆ بنووسە ئەبێ تو هین بکەی ئەوە بنووسی تو لەگەڵ ئەم پیاوەتە ئەبێ وازی لێ بێنی. ئەبێ واز لە سەید جەوەر ئەبێ واز لە سەید جەوەر بێنیت و تو چۆن ئەبێ ژن پێشمەرگە بی و لە شارا بیت و بسوڕێیتەوە و پیاو جلە و شاخە بێ. ئا یانی ئەیانویست تەڵاقنامەت پێ بنووسن؟ تەلاقنامەیەکم پێ بنووسن وتیان ئەینێرین بۆ بەغدا نەشریەکەین لە جەریدە تو ئەبێ جیا بیتەوە لەو پیاوەتە. یانی بە زۆر بە مەحکەمە بە زۆر تەڵاقنامەت پێ بنووسن. عەریزەکەیان بۆ من نووسی لە لایک عەریزە نووسەکان ڕەفیق حیزبێکیان لەگەڵمان ناردبوو ناوی سیروان بوو. ئەو ڕەفیق حیزبێ بە دیارمەوە ئێستا ئەو ئەو قسەیە کرد لە جیاتی من ئەو ئەیوت ئاوا بینووسن ئاوا بینووسن ئەم ژنە ئەبێ جیا بێتەوە لە مێردەکەی. ئەو ئەویت ئەبێ جیا بێتەوە لە مێردەکەی من چاوم وەکو ئاو نییە هەرچەند مەگەر ئەو گریانەم بۆ ناوێستیا هیچ هەر ئەهاتە خوارەوە هەر ئەمسڕی هەر ئەهاتە خوارەوە. نووسی بردیان بۆ عەریزەکەمان برد و نووسی لای عەریزە نووسەکان بردمانە ژوورە بۆ لای حاکم و حاکم سەیرێکی کرد سەیرێ منشی کرد سەیرێ منی کرد من بەس فرمێسکەکەم نەئەوەستا سبحان الله چەنی هەوڵمەدا بۆستێن هەستم پێ نەکەن من ئەگرم هەر ئەو فرمێسکەی من ناوێستیا وەڵا وتی نابی ئەبێ پیاوەکەشی مەوجود بێ حاکمەکە سەیر منی کرد نازانم چۆن تێگەی لە من من ئەمە بە زۆر یعنی ئەمەم ئەم بەسەرمە هاتە. تۆ دایرەی ئەمن بە زۆر تۆیان ناردبوو؟ دایرەی ئەمن چەمچەماڵ بە زۆر ناردمیان. ئەیانویست بە زۆر تەڵاقنامەت پێ بنووسن. ئەبێ بڕۆی تەڵاقنامە بنووسی لای حاکم و واز بێنیت لێی لەو پیاوە دە بۆی ئیتر تەواو دڵنیا بی ئەم پیاوە ناڕۆیتەوە بۆ لای. ئیتر حاکمەکە وتی بڕۆ عەریزەی ترم بۆ بنووسە. عەریزەی تێروتەسەل تریان بۆم نووسی ئەم پیاوە لە دەرەوەی شارە و پێشمەرگەیە و لە دژی حکوومەتی بەعس وێستیاوەتەوە و بە عارەبی گشتیان نووسی من تۆزێ تێئەگەیم لە عارەبێکە نووسیان بردیان برد هەم بردمانە دواوە بۆ لای حاکمەکە حاکمەکە هەم دووبارە هینی نەکرد یعنی نەینووسی ئەمە ئەبێ وتی ئەبێ پیاوەکەی مەوجود بێ ئەو پیاوە بێتەوە ئەمجا تەڵاقنامە بنووسێ. تەڵاقنامە بنووسێ. بەڵێ. ئیتر نازانم ئەو حاکمە هۆی چی بوو نەیکرد. ئا یعنی دایرەی ئەمن دایرەی ئەمن. حاکمەکە بە قسەی دایرەی ئەمنی نەیکرد. بە قسەی دایرەی ئەمنی نەکرد. بەڵێ. وەڵا دووبارە هەم دووسێ کەڕەت ئەو سیروانە منی هین کرد چۆن بڵێی تو ئەبێ لە ژێر چاودێری حیزبا بی نابێ بۆ هیچ شوێنێ بڕۆی بێ پرس حیزب بە تەعزیەوە نەڕۆی لە شار لەم مەجموعە دەرچی تو حیسابت دەڕوا نابێ دەرچی ئەحمەد برامی بانگ کردە ژوورەوە ئەحمەد برامیان بانگ کردە ژوورەوە هینیان کرد پێی پەنجەمۆریان کرد ئەم خوشکەتە بڕاتەوە بۆ لای ئەو پیاوەی ڕاز نەکا و وازی وازیان لە یەکاوردە و جیا بووەتەوە لەگەڵیا و ئەم هین بووە ئەبێ تو بگرینە جیاتی ئەبێ تو بگرین. باش دوای ئەوە چیتان کرد؟ دوای ئەوە ئیتر من مامەوە حەوت مانگی مابوو یانی ئینتیفازە دەست پێ بکا پێشمەرگە بێتەوە شارەکان بگرێ. باشە پێش ئەوەی بچینە سەر ڕاپەڕین باسی ئەوەت کرد وتت پێنج مانگیش سجن بوویتە تۆ؟ پێنج مانگ ئەوە لە قادر کەرەم بوو. لە قادر کەرەم پێنج مانگ سجن بووی؟ دەست بەسەر بووم. یانی ئەو کاتی کە گیرای لە قادر کەرەم پێنج مانگ سجن بووی؟ پێنج مانگ دەست بەسەر کرام لای حکومەتی بەعس. بەڵێ. دەست بەسەر کرام هەتا خۆیان دوای ئازادمیان کرد وتیان با بڕاتەوە و بە حوکمی ئەوەی ئەو کەسە کە منیان ئیخباری کرد. بارمتە گیرابوو لە بە بارمتە گیرا. باشە دێینە سەر ڕاپەڕین ئێوە کە لە ماڵی خۆتانە دانیشتبوون و کاکە پۆڵای کوڕتان بووە تەمەنی بووە سێ ساڵ سێ ساڵ سەی جەوەر هەر نەیبینی نەیبینی بوو نە. باسی ئەو لەحزەیەم بۆ بکە کە ڕاپەڕین دەستی پێکرد و سەی جەوهەر هاتە ماڵ، باسی ئەو هەستەم بۆ بکە کە سەی جەوهەر پۆڵای بینی. ئەوە ئەوە شەو بوو ئەو شێخ سەمەدە هاتە سەربانەکەی ماڵ باوکم خانوەکەمان بەرو پشت بوو لەگە ماڵ باوکمە ئینە ماڵ شێخ سەمەد و ماڵ باوکم هاتە سەرمان وتی ئیمشەو سەی جەوەر تێ بۆ چەمچەماڵ وتم بۆچی کاک سەمەد تێ وتی وەڵا دێت ئیتر شارەکان ئەوە تەواو ئەبێ شارەکان بگیرێ قەرارە مشتم بۆ خاتر خوای پێی بلێ نەیە بەخوا ترسم بیکوژن شەیدی کەن وتی وەڵا تیەن هەر ئەو نییە لە گشت شوێنێکەوە دەست پێکا وەڵا تقریبا کارەبا نەبوو بەرمیلێکیان لە ناحەوشادان دایان لە دەرگاکە. گوێم لێ بوو لە نا حەوشە من هەر ئاگادار بووم وت بێت و یەکسەر دەرگای بۆ بکەم و بۆی کەس نەزانێ بێتە ژوورەوە. لە پەیجۆرا بوویت؟ لە پەیجۆرا بووم لە نا حەوشە گوێم لێ بوو یەکێ پێی وتی ئەو ماڵەکەیانە. من لەم دیو دەرگاکەوە گوێم لە ئەو پیاوە بوو وتی وتی ئەمە ماڵەکە وتی بڕۆ خوا حافیز تومان ناوێ ئیتر. وەڵا دەرگاکەم کردەوە سەیم کرد سەیدە. وەڵا هاتە ژوورەوە خۆی و شەهید هەژار و محەمەد و محەمەد چەوری و خوا بزانم هەژارە سووریان ژەگەڵا بوو. هەژارە سوور و جەمال وارانی. جەمال وارانی و ئەم کۆمەڵە جەلال قولیجانی و ئەمانەیان لەگەڵا بوو. وەڵا هاتنە ژوورە وتی ئامۆژن بە دایک باوەژنمی وت وتی نانێ پەلەمان بۆ بکە. تاتەمیش وەڵا نازانم چی کرد باوەژنم ئێمە بە باوەژنم ئەڵێین تاتە. خواردنێکی دروست کرد بە پەلەپەل وابزانم برنجە سوورە بوو شتێ وابوو. کردی و نانیان خوارد وتی ئێمە ئەڕۆین. ئەی باسی پۆڵا و سەیجەوەرم بۆ بکە. ئەو سێ ساڵە کوڕەکەی نەبینیوە. ئارە وەڵا وەڵا کوڕەکەی لە زگ دایکیا من لە بووە. باوەشما بوو. بەڵێ. پۆڵا لە یەکدا بڕاین. پۆڵا تەقریبەن 34 مانگی مابوو بی لە دایک هەستیان چۆن بوو بە یەکتری ئەو باوک و کوڕە؟ پۆڵا ئاوا لە باوەشما بوو وتی ئەوەرە وەرە بانگی کرد لە لای ژوورەوە بوو بانگی وتی ئەوەرە وەرە بۆ لای من وەرە. سەیجەوەر بانگی کرد؟ منیش ئاوا هەڵم بەرزمەوە کرد پای گرتبوو سێ ساڵ بوو. بەرزمەوە کرد و وردە وردە ڕۆیە باوەشی. ڕۆی باوەشی وەک ئەوەی نییە سبحان اللە ئەم کوڕە لە باوەشی هەڵنەسیە هەر نازانم چۆن ئەیناسی چۆن شەرمی نەکرد بلی ئەمە ئەمە چەکدارێکە ڕیشی ئەمەنە درێژە تەنانەت قاتێ لەبەریا بوو سەیجەوەی بە تێل بە تێل بەستبووی بە تێل بە تێل پینەی بە تێل ئەو سوێن بە خوای گەورە ئەو قاتەی نییە ئاو بە تێلەکە کرچی کردبوو ئەو کونەکەی بە تێل بەستبوو کە دڕابوو بە تێل دووری ئارێ بەخوا بە تێلەکە ئاوە تێلەکەی پێوە بوو. ئەم کوڕە شەرمی نەکرد ئەمە ئەم پیاوە غەریبە ئاخر ئەمە چڵکن و پڵکن تۆزاوی زەعیف. خوێنی جوڵاوە بۆی. ئا چوە باوشی چوە باوەشی ئیتر عەجەلە نانێ برنجە سورەیەکی کرد باوەژنم بۆیان و نانیان خوارد ئیتر ڕۆیشتن. باش پێنج دەقە کاتمان ماوە ئەچینە سەر ئەوەی کە ئاوارەی لە ئاوارەی ئێوە یان پێش ئەوەی ئاوارە بن خەبەری شەید ئەحمەدی برادات شەید ئەحمەدی برا لە کوێ شەید بوو؟ شەید ئەحمەدی برام ئەوە لە کەرکوک شەید بوو. لە ڕاپەڕینەکە؟ لە ڕاپەڕینەکە کەرکوک گیرا لەگەڵ سەیدا بوو. یەعنی تۆ شەید حەمیدی برا شوبرات بەلێ شەیدە بەلێ باوکت شەیدە باوکم شەیدە شەید ئەحمەدی برات شەیدە شەید سەید جەوەر شەیدە بەلێ خێزانێکی تەواو تێکۆشەر و قوربانیدەری ئەم نیشتیمانەن. لە کوێ بوو خەبەرەکەتان بۆ هات کەوتیان ئەحمەد شەهید بووە؟ سەید و جەماعەت پێشمەرگە چوونە ناو کەرکوکەوە یەک ئیسە خەڵک زۆربەی زۆر خەڵک ئەڵێ کاک محەمەد لەسەر قەبرەکەی قسەی جوانی کرد زۆربەی زۆر پێشمەرگە و مەسول ئەڵێ ئێمە ڕۆیمان کەرکوکمان گرت یەکەم کەس بوو سەید جەوەر چووە ناو کەرکوکەوە سەید جەوهەر نەچووەتە کەرکوکەوە کەس نەچووەتە کەرکوکەوە ئەحمەد برایمشی لەگەڵا بوو ئەحمەد برایمی لەگەڵا بوو منیش چوم بۆ ماڵ خاڵۆیەکم هەیە خاڵم عەلی لە قادر کەرەمیەکان چوم بۆ ماڵ وتم با ماڵ خاڵۆم بەشکەم هەواڵێ سەید وان بپرسن شەڕە لە کەرکوکا و کەرکوک ئەگرن و بزانم هەواڵیان بزانم هیچیان بەسەر نادە ئەحمەد برامە و هەموو خزمەکانی لەگەڵایە وەڵا چوومە ماڵ میمکەکەم و خاڵۆکەم بەس هەستمە کرد قسەم لەگەڵیان نەکرد لێویان ئەلەری لەرزێ لە دەموچاویان نەبوو وتم تخوا هەواڵیان نازان کەس شەهید نەبووە کەسیان ماون وتیان وەڵا عەیبیان نییە باشن لەخوا بەزیاد بێ منیش ئیتر تەواو دڵنیا بووم ئەوان وتیان هیچ شتێک نەبووە و هیچیان لێ نەهاتە ماون پۆڵا هەر بە باوشمەوە بوو تەقریب نیو سەعاتێ دانیشتم و گەڕامەوە. گەڕامەوە هاتمەوە ماڵ باوکم. هاتمە ماڵ باوکم لە ڕێ بینیم پێش ئەوەی بگەمە ماڵ باوکم بەتانیەکیان بە چوار دەست بردە ژوورەوە. ئەگەر بە کورتی بۆم باس بکەی. بەتانیەکیان بە چوار دەست بردە ژوورەوە منیش قاچم هاتە یەکە پۆڵام بۆ هەڵنەگیرێ دراوسێی ماڵ باوکم کردێ پۆڵا کردێ باوەشی وتی بێنە بێنە با بۆن بۆت هەڵگرم. وەڵا چوومە ژوورەوە سێم کرد فیزاحە لە ژوورەوە لە حەوش ماڵ باوکمە منیش نەمزانی کێیە هەر ئاوا بەتانیە و بانی کردمە بەتانیەکەی ڕامکێشا کار سێم کرد شەهید ئەحمەد برامە ئەلێرەوە خوێنەکەی هاتەتە خوارەوە بە ناو ڕیشەکەی ئاوا لێرای وەستاوە. ڕوحی شاد بێت. لەگەڵ مردووی حازریە لەگەڵ باشە لە کوێ بوو تۆ ڕجا لە سەید جەوهەر کرد وتی مەڕۆ ئەم جارە کە چون لە کۆڕەوەکە ڕۆشتن و ئەو لە سنوور ئێوەی دۆزیەوە وتان وەرە خاکی ئێرانەوە ئیتر ئەوە ئەوە لە سەیران بەند بوو. کۆڕەوەکە بوو ئەوە لە سەیران وتی چی سەید جەوهەر؟ ئەوە ئێمە کاتی ڕامان کرد کۆڕەوەکە بوو چوینە حدود ئێران بێ نان و بێ ئاو لەگەڵ مێردی شەهید ڕزگار کوڕ خاڵۆمە مێرد خوشکەکەمە برین ئەویش شەهید بووە لەگەڵ شەهید ڕزگارە قەمەرێکمان بوو ئێمە و کاتە ماڵمان لە تەیناڵ بوو هەڵساین بردمانی دەرمانی کرد کی با ئەوەتان هەموو خەڵک ڕاکە کەس نەماوە ئێمەشی دەرکرد ئێمەی دەرکرد چوینە پێنجوێن لە پێنجوێن چوینە سنوور سەیران بەن و ئەو ناوە چوینە ئەو ناوە سەیدمان نەبینی سەید دوسێ ڕۆژ لەوێ بووین ئیتر گشتمان لەو ڕاستیا کەوتی مناڵەکان و شەید ڕزگار و خوشکەکەم و وەڵا وتی سەی ماگە سەید پەیا بوو سەید پەیا بوو تەنەکەی خۆر هاوە سەرم لێوە سەر و ڕیش تۆزاوی پێشمەرگەی هیلاک شەکەت دانیشتن لەوێ لە ناو خێمەیەکا دانیشتن نانیان خوارد و وتم ئیستا تو بۆ کوێ ئەڕۆی وتی ئەڕۆین ئێمە. وتم کاکە بۆ کوێ ڕن ئەوە ئەم عالەمە گشتی ڕای کردە ها لەم سەر مەرزاوێ خۆی داوەتە عەرزا ئێ تو بۆ نە نەگبەتی هەرچیەک بێ هەر خۆتی پیاکەی وتی بابە ئێمە نابێ بێن دانیشین ئەم عالەمە چی بکا ئێمە سەیرەوان بکەین نابێ ماینەوە لە سنور سەیران بن دوایی ئێران سنورەکەی کردەوە چوینە ئەو دیوە چوینە ئەو دیوە وتی ئیتر خۆتان خێمەیە چتێ بۆ خۆتان هەوڵدەن. سەیجەوە ناو لەگەڵ نا ناتە ئێرانەوە. گەڕاوە دواوە. گەڕاوە دواوە سەر حدود سەیران بن. وتی چی؟ وتی چی تا ئەو وتی خێمەیە بۆ خۆتان هەڵدەن شت هەڵدەن وەک ئەم عالەمە. وتی من نایەمە ئەو دیوە پەیوەستم بە خاکی کوردستانەوە. وتی نایەمە پام نایەتە حدود ئێرانەوە. وتی نایەمە ئەو دیوە. تر من زۆر پێم ناخۆش بوو. هەر واشی کرد لە پارتیزانیە کوردستانی جێ نەهێڵا. بە پارتیزانی لە گەرمیان مایەوە. حدودەی بەر نەدا. بەڵێ. ئێمە لەگەڵ شەهید ڕزگارە چوینە ناو خێمەوە چوینە ئۆردوگای سەیران بەنەوە لەوێ ئیتر خێمە و چتی ڕزگار شەهید بۆمان هەڵدا و ئەملا ئەولا و ئیتر ماینەوە لە ناو ئۆردوگاکە وەک ئەم عالەمە ئیتر شەڕێ گەورە تووشیان بوو لە سعود سەیران بن لەگەڵ هێزی پارتیا برێن شەڕی پارتی یەکێتیش بۆ کاتە. نا ئەوە ئەوەی تۆ ئەڵێی ئەوە ئەوە سیرەکی ئاب بوو باسی سیرەکی ئاب ناکەین باسی کۆڕەوەکە ئەکەین. لە کۆڕەوە کە ڕۆشتن بەرەو. کورە نەمان بەسەر هاتە نازانی کامی باس کەی وەڵا ئیتر نەهاتە وەردوگاوە نەهاتە وەردوگاوە گەڕاوە بۆ ئیتر شەڕ نەما ترس نەما لە شارەکان پێشمەرگە گەڕاوە بۆ شار ئێمە هەر لە حدود ماینەوە ناو ئۆردوگا ماینەوە. ئەو ئەو جارە کامە بوو کە تۆ لە ئێران بووی لە ڕێی ڕادیۆوە هەواڵی سەی جەوهەرت زانی کە لە قەڵاچوالانە؟ ئەوە وابزانم کۆڕەوەکە بووە. کۆڕەوەکە ئەوە کۆڕەوەکە بوو. ئەوە ماڵ حاجی حەبیبێ حاجی حەبیب تۆپچی چووم بۆ ماڵیان وتی وەرە وەرە گوێ لە ڕادیۆکە بگرە ئەوە سەی جەوەر ئەڵێ ئێمە لە قەڵاچۆلانین هێزمان لەوێ داناوە مقەڕمان داناوە و هێزەکانمان با پەیوەندیمان پێوەکە. منیش وتم یانی ئەوان هان لە قەڵاچۆلان وتی ئارە وەڵا لەوێن. وەڵا دوسێ ڕۆژ ماوەی لەورێ بم لەگەڵ ماڵ باوکمە سەیم کرد من چوومەوە بۆ هین قەڵاچۆلان چوومە قەڵاچۆلان فترەی لە قەڵاچۆلان بووین دوای ئەوە هاتینەوە ئیتر پێشمەرگە هاتەوە ناو شارەکان هاتینە تەیناڵ هاتینە تەیناڵ بە ماڵەوە زیلانیش ماونیوێک بوو کچەکەم تەمەنی ماونیوێک زیلان بەلێ. بۆچی ناوی زیلان خۆی ناوی ناوتی بە ناو کچە پەکێکەوە بوو وتی وابزانم وتی خۆی سوتانە و کچە پەکە. زیلان زیلانی ناو زیلان ئەو کچە شۆڕشگێڕەی باکوور بوو کە لە یادی نەورۆزا بەلێ بەلێ ئەوە نەیان هێشت ئاگری نەورۆز کاتەوە ئاگری لە خۆی بەردا ئاگری لە خۆی بەردا لە بری ئەوەی کە نەیان هێشت لە باکووری سەید وتی بە ناو ئەو کچەوە ناوم ناوە ئەوە ناوێ نەم زیلان زیلان ماونوێک بوو تەمەنی وتی شەوی لە گیان لە ماڵ شێخ کەریمەوە تەلەفۆنی بۆم کرد نۆرماڵمان بوو تەلەفۆنی نۆرماڵ شێخ کەریم چاوڕەش بەلێ کاک سەعدی ئەویشە خزم خۆمانە. وتی شەمیلە گیان چۆنی باشت خۆش بیا وتی کاک شەمیلە ئەو ناوە کۆکەرەوە و تۆزێ دەست بێنە خۆتان مناڵەکان هەڵسێنە بەخوا سەید تۆزێ زامارە تۆزێ زامارە وشتم کاک سەعدی تۆ ئەو خوایە زامارە یان شەهید بووە وتی بەخوا زامارە منیش هەڵسیام یەکسەر بێشکەکەم هەڵگرت و بردمە هۆڕەکەوە لە میوانەکە خۆتی من دیار تەلەڤزیۆنەکەەوە نەخەوتی تا بەیانی بردمە هۆڕەکەوە ئەمانش مناڵ بوون ئەم ڕامان هینێک بوو شەش مانگ بوو ڕەوامان شەش ساڵ بوو. تۆڵەمان لە ڕەوزە ئەیخوێنا هێشتا مەکتەب نەڕۆین هیچ کامیان نە ڕەوا نە تۆڵە. هەریانم سان و هەر دۆشەکانیانم ئاوە جێگەوە ڕاکێشا بردیانمە هۆڵەکە وتم با میوانەکە مستحیل تێنە میوانەکە بریندار بیە میوان و شتێ دیسە هەر لە یەشتانە تەواو شتەکانم تەواو نەکرد سەیارە پڕ کۆڵان سەیارە بوو پڕ کۆڵان سەیارە بوو منیش ڕام کردە دەرەوە دەرگام کردەوە سێم کرد گشتی بانگ و باوکە ڕووەکە ئەگیرێ. خزمەکانە پێشمەرگانە گشتیان ئەگیرن و بان ئەم جەنازەیەکە ئەگیرن منیش هەر ئەموت کێیە کێیە تخوا کێیە ئەمە کێیە شەهید بووە جا من کاک سەعدی سەری لێم شێوان ئەگینا ئەمزانی ئەم باو و باوکە ڕوو بۆ کەس یەکە سەید جەوەرە کاک سەعدی وتی بریندارە ئیسە تێرنیەوە بۆ ماڵ ئیسە تێتەوە ماڵ لە خەستەخانە ئیمشەو لە خەستەخانە بۆ ئیسە تێرنیەوە منیش هەر ئەموت کێیە کەس جوابی ناداوە لە ژێرەوە دەستم برد ئاوا تەرمەکە بگرم تەرمەکە بگرم بزانم کێیە وتیان نا نابێ بانی دەیتەوە خۆ ئاگای لێیە قە پەنجەکان سەید جەوەر کەوتە بەردەستم زانیم سەید جەوەرە پەنجەکانی یانی هەر بە پەنجەی پێی زانیم سەید جەوەرە ئمجا کردمە شان سەرکەوت حاجی لەتیف و مەقەوە وتم سەرکەوت ئەویش خزممانە وتم سەرکەوت تخوا کێیە وتی کاک جەوەرە وتی کاک جەوەرە ئیتر ئیتر ئەو ڕۆژە حەتا بمرم یانی ئەو ڕۆژە قەت لەبیر ناچێ. ڕوحی شاد بێت شەمیلە خان. بەسەرهاتی زۆر زۆر ناخۆش بوو. هاتینە کۆتایی بەرنامەکەمان. دەستان خۆش بێ لەشتان ساغ بێ. شتێکت مابێ لە کۆتایی بەرنامەکە بیڵێیت بفەرموو. دەستان خۆش بێ لەشتان ساغ بێ وەڵا شت نازانم چی بلێم. زۆر سوپاس. دەستان خۆش بێ یاخوا. زۆر سوپاس شەمیلە خان. بینەرانی بەڕێز و خۆشەویست ئەوەی گوێبیستی بوون مشتێک بوو لە خەرواری خەبات و تێکۆشانی ژنە پێشمەرگەیەک، هاوسەری فەرماندە و پێشمەرگەی قارەمان شەهید سەید جەوهەر. تا دیداری هەڵۆیەکی تر و یاخود. تەواری هەڵۆیەکی تری ئەم نیشتیمانە، بە خوای گەورەتان ئەسپێرین، خواتان لەگەڵ بێت.